دکتۆرە نەرمین معروف ئەندامی لیژنەی دارای لە پەرلەمانی عراق بۆ میدیاکانی یەکێتی وتوێتی ئەبێ حکوومەتی هەرێم لە ماوەی دوو هەفتە تێبینیەکانی لیستی مووچە چارەسەر بکات و تویشێتی کاتی دیاریکراو نیە بۆ ناردنی مووچەی مانگی هەشت چونکە خۆی هەر کاتەکەی تێپەڕیوە لە درێژەی قسەکاندا دەڵێ لە بنەڕەدا حکوومەتی فیدراڵی مووچەی مانگی هەشتی ناردووە لابەرەوەی تێبینیە بۆ لە سەر لیستی مووچەی مانگی حەوت خەڵکێکەیە دەڵێ چۆن حەوتی ناردووە و هەشتی نەناردووە ئەو بڕاپارەی کە بۆ مانگی هەشت ناردوێتی وەک سولفە دراوە بە هەرێمی کوردستان تا دواتر پاکتاو بکرێت لەبەرەوەی وەزارەتی دارایی و دیوانی چاودێری دارایی فیدراڵی تێبینیان لە سەر لیستی مووچەی هەرێمی کوردستانەیە باپێی بە دواداچوونەکانی ئێمە ئەوان دەڵێن هەرێمی کوردستان مانگی یەک تاوەکو مانگی شەش نزیکەی 595 ملیارد دیناری بە زیادە وەرگرتووە نەرمین معروف دەڵێ عراق وتوێتی پێویستە بۆ مام بسەلمێنێت کام بڕاپارانە بۆ خەڵکی شایستە و مووچەخۆری ڕاستەقینە بووە و ئەو تێبینیانەی هەیان بووە لە سەر لیستەکە چارەسەر بکرێت لە درێژەی قسەکانیدا دەڵێ باپێی ئەو ڕێککەوتنەی کاکراوە پێویستە لە ماوەی دوو هەفتە هەرێمی کوردستان تێبینیەکانی لە سەر لیستی مووچە هەیە چارەسەر بکات وەڵامی حکوومەتی فیدراڵ بداتەوە بۆی ئەوانیش مووچەی مانگی هەشت بنێرن لە ساڵی 2014ەوە هەرێمی کوردستان بەهۆی تموحی دەسەڵاتدارە سیاسیەکانیان بۆ دەستگرتن بە سەر نەوت و فرۆشتنی لە ژێر دەسەڵاتی خۆیان هەڵەیەکی یاساییان کرد کە دژ بە یاسا نێودەوڵەتیەکانیش بوو لە ڕێگەی تورکیاوە نەوتیان فرۆشت دواتر هەر باپی یاسای نێودەوڵەتی لە پاریسەوە تورکیا سزا دراو هەرێمی کوردستانیش نەوتەکەی لێ وەرگیرایەوە ڕادەستی عراق کرایەوە بۆ مەبەستەش هەرێمی کوردستان تا ئێستا نازانێ چۆن خۆی دەرباز بکا و نەوتی هەرێمی کوردستان ڕادەست نەکاتەوە مووچەی هەرێمی کوردستانیش لەسەر بودجەی عراق دابین بکا ئاما ئەو تۆمەتانەیە ڕاستەی دەسەڵاتدارانی کورد دەکرێ لەلایەن ئۆپۆزیسیۆنەکانیانەوە دەڵێن دەسەڵاتدارە کوردەکان فێری خواردنی پارەی نەوت و وەرگرتنی پارەی نەوت بوون ناتوانن لە چوارچێوەیەکی یاساییدا بە شەفافی وەک وڵاتێکی یاسایی کە بودجەی هەبێت و لە پەرلەمان چاو لە ژمارەکانی بکرێ بەرپرسانە مامەڵە بکەن باجی ئەمەش هاوڵاتیانی هەرێمی کوردستان بە مووچەکانیان و قوتی ماڵ و مناڵیان دەیدەن دە ساڵیشە بەردەوامی هەیە دەسەڵاتدارە سیاسیەکانی هەرێمی کوردستانیش بە ناوی چەوسادنەوە و کوردایەتی و نەتەوەییەوە خۆیان لە بەرپرسێرێتەکە دزنەوە و دەڵێن سزای ئەم بڕگانە دەدرێن لەلایەن عێراقەوە بەڵام ئەوە گەلە بڕیار دەدات ئایا دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان ڕاستگۆن سزا دەدرێن یان بۆ دەستکەوتەکانی خۆیان گەلەکەیان کردووەتە قوربانی